زانست خۆشەویستەکانم ڕێگای لە خوا ترسانە. بە زانست ئینسان خوا ئەناسێ، کە خواشی ناسی گەورەیی خوای بۆ دەرەکەوێ، کە گەورەیی خوای بۆ دەرکەوت قەدری خوا ئەزانێ. هیچ کەسێ ئەوەنەی عولەما قەدری خوا نازانێ. خوای تەعالا لە سورەتی ئیسراء ئایەتی 107 ئەفەرمێ، قل آمنوا به او لا تؤمنوا به ان الذین اوتوا العلم من قبله اذا یتلی علیهم یخرون للاذقان سجدا. خەڵکینە باوەڕ بە ئایەتەکانی ئێمە ئەهێنن یان باوەڕ ناهێنن؟ وەکو چۆن بڵێ خوا لەلای گرنگ نییە خەڵکی نەفام و جاهیل باوەڕ بە دینەکەی خوا ئەهێنێ یان باوەڕ ناهێنێ، باوەڕ بە قورئان ئەهێنێ یان باوەڕ ناهێنێ، چونکە ئەوان ئەسڵەن دوای مەنسەب و پلە و پایە و پارە کەوتوون، ئەمڕۆ کە پارەیان پێ ئەدرێ هەموویان لە فەیسبووکەکان دیفاع لە ئەو کەسە ئەکەنەوە پارەکەیان پێ ئەدا، بەیانی کە پارەیان پێ نەدرا هەموویان دەست ئەکەنە قسەکردن پێی بۆ پارە، یانی ئەوانە عابید دینارن، عابید الدرهمن. ئێ ئەمە کەی شایستەیە شایەتی بۆ خوا بدا یا شایەتی ڕاستەقینەیی ئایەتەکانی قورئان بدا؟ کەسێ ئامادە بێ لەبەر خاتر دنیا سەرشۆڕ کا، کەسێ ئامادە بێ لەبەر خاتری پلە و پایە و پارە فکرە و بۆچوونەکانی بگۆڕێ لە ماوەی مانگێکا، لە مانگەی هەفتەیە، ماوەی هەفتەیەکە، ئێ ئەمە کەی شایستەیە تو بیکەیتە شایەت؟ وەڵا ئایەتی قورئان ڕاستە یا ڕاست نییە؟ ئەمە شوێن هەواو ئارەزووی کەوتووە. ئەمە عەبدودینارە، عەبدودیرهەمە. پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم، خوای تەعالایش ئەفەرمێ ئەرەئیتە من اتخذ الهه هواه، ئەمە شوێن ئەمە ئەسڵەن هەواو ئارەزووی خۆی کردۆتە خواش ئەیپەرستێ. وەڵا هەتا با بێ بۆ مزگەوتیش سوودی نییە. ئەی کێ شایستەیە؟ ئەوانەی زانان، ئەوانەی عالمن، ئەوانەی کە ئایەتەکانی قورئانیان بۆ ئەخوێنرێتەوە، خوای تەعالا ئەفەرموێ، ان الذین اوتوا العلم من قبله اذا یتلی علیهم یخرون للاذقان سجدا ویقولون سبحان ربنا ان کان وعد ربنا لمفعولا ویخرون للاذقان یبکون ویزیدهم خشوعا. ئەوانە کاتێ حەتتا حەتتا لە قەومەکانی پێشوویش، حەتتا مەسیحیەکانیش، حەتتا ئەوانەی لە دینەکانی پێشوویشن، کاتێ ئایەتەکانی قورئانیان بەسەرا ئەخوێنرێتەوە یان کتابەکەی خوایان بەسەرا ئەخوێنرێتەوە و مەعناکەی تێئەگەن، ئەمانە دێنە خۆیانا و خشوع ئەیانگرێ و لێی تێئەگەن و گەورەیی خوا ئەزانن و فرمێسک بە چاوەکانیانا دێتە خوارەوە و ئەگرین بۆ گوناحەکانی خۆیان. ئەمانە اوتو العلمن، کەوابوو خاوەن علمەکان وەکو نەزانەکان وا نین خۆشەویستەکانم. لەبەر ئەوە ئینسان هەرچەند هەوڵ بدا علم پەیاکە هێشتا هەر کەمە بۆ ئەوەی بە جوانی لە قورئان تێبگا، بە جوانی لە دنیا تێبگا و لە ئاخیرەتیش تێبگا. لە سورەت فاتیرە ئایەتی 28 خوای تەعالا فەرمێ انما یخشی اللە من عباده العلماء ان اللە عزیز غفور انما یخشی اللە من عباده العلماء یعنی انما یخشی العلماء حقیقە الخشیە من اللە تعالی. مەعنای ئایەتەکە وایە چونکە مەفعولەکە پێشی فاعلەکە کەوتووە. بە ڕاستەقینەیی بەس عولەماکان و زاناکان وەکو حەقیقەت وەکو خۆی لە خوا ئەترسن چونکە ئەوان بە جوانی خوا ئەناسن لەبەر ئەوە ئەوان لە هەموو کەس زیاتر لە خوا ئەترسن.